موسى و هارون چون وسا کرن وەکە خودێ گوتیوان. لێ پادرێ فەرعۆن کێشا خەڵکێ هشک بوو و باری وان گرانترت کرد و قبول نەتکرد ملەتی ئیسرائیل اش مەسرێ دەرکەبێ بسەر معجزێت کە موسا چێگرینجی. اش بەروەیەکێ خودێ دەست بە دەربا کرد المەسرێ بدا دەربل پێ دەربێ دا فەرعۆن مەجبور بکە ملەتی وی بەردا وەکە دەربا بەقا و مێشا و سۆرکا و جەمەدێ و کولیە و سێ ڕۆژێت تاری. جارنا فەرعۆن سۆزت دا بهێلێ ملەت چێ لێ پشتی بەلا دەرباست بوو جارەگا دیر سۆزا خود قۆلیبی و بەتر دلێ وی هیچ کرد بوو. پشتی دەربانە هێ خودێ گوتە موسا دەربەکە بتنێ مایە ئەزێر فەرعۆن و مەسرێتم و پشتی هینگێ وەژێ دەرێ بەردەوە. موسا گوتە فەرعۆن خودان گوتیە ئەزێ نیشێف سەر ئەردێ مەسرێرە چم و هەر یەکی ئی نەخری وێ مرێ. اش نەخریە فەرعۆن هەتا بنەخریە جێریە الپشت دەستاردا و بنەخریە هەر حیوانێکیڤە لێ تشتێکە مەلەتی ئیسرائیل نایە. فەرعۆن گوێ خۆ نەدا موسا و قبول نەکرد. خودان گوتە موسا بێژە خەڵکی ئیسرائیل هەموو بلە هەر یەکشوان بەرخەکی سالێ ئی پێ عەی ببە و ڕۆژە چاردەیە vێمەهێدا البەر ئێواری بلا بەرخا ببن و سەرژێکن و خوێنێ ببن و دەروەندێ و هەردوو ڕەخێت دەرێت مالێت خۆ بدن. الوێ شەوێدە ئەزێ الوەڵاتێ مەسرێرە دەرباز بم و هەر یەکی تێدەی نەخری ئەزێ کوشم اش خەڵکێ بکرە و هەتا حیوانا بە وەزێ حکمێ خولسەرە خودانێت مەسرێ هەموو کاکەم لێ نیشانە ناسکردناوە خوێنە سەر مالێت وایە بێجە ئەزێ خوێنێ ببینم و ئەزێ سەروەرە دەرباز بم بێجە وەختێ ئەسبەلایە مرنێ سەر ئەردێ مەسرێرە تینم ئەفسەری وەدەنای و ئەفرۆش و بێتە بیرهاتنە کشوەرە و هۆنێ ئەحتیفالێ پێکن وەکە عیدەکرد هەموو جیلێت وەدا و نیشێف ڕاست وسا بوو وەکە کە خودێ گوتی نەخریە فەرعۆن و نەخریە هەر عایلەکی و نەخرێکی هەر حیوانێکی کوشت و لێ شەوێدا قوتین و هاوارەکە مەزن ئەبسەر مەسرێکن. بێجە فەرعۆن بانی موسا کرد و گوتێ ڕابەش مەسرێ دەرکەبە تۆ عەبرانی هەموو و هەوسا خودێ خەڵکی خوشغوڵامتێ خەلاس کرد المەسرێدا وەکە کە سۆز دای و ئەو دەرێ خستن دابدرێ خۆ خودێ بپەرسن الوی ئەردێ کە سۆز پێدای. ئەو هەر نەه دەربێت بەری خودێ فەرعۆن پێت نەبەهان دابهێنێ ملەتی ئیسرائیلیش مەسرێ دەرکەبێ چ فەرقاوان دەربا و دەربا تالی بوو. ئەحمەد عەلیمینێ چ سەر بێت فرهەیە خودێڕە و حەدێ بێ فرهەیاوی ئەو چڕێ بوو خودێش عەبرانیارە دەبران و ئەوش مرنێ خەلاس کرد و چل ئالێوانت کرد اش خلاص بوو ناوان بوو.